سلطان لبت هفدارمو گشتی هواڵەکانی دیپلۆماتیکتان پێشکەش دەکەم. محمود سنگاوی بارزانی تورە دەکات و هۆشداری دەدات و دەڵێ تەنها یەک کەس لایەن خاوەنی راپەڕینی. مەلا بەختیار لەیادی راپەڕینی سلێمانیدا دەڵێ بەرەی کوردستانی دەرگای بۆ تاڵانی کردەوە. هۆشداری لە گۆڕانی کەشوهەوای ناوچەکانی هەرێم دەدرێت و لە ڕۆژی پێنجشەمەوە بارانی بەلێزمە و تەرزا دەست پێدەکات. هەواڵەکان بە سپۆنسەری ڤیلاکانی گاردن سیتی. محمود سنگاوی بارزانی تووڕە دەکات و هۆشداری دەدات و دەڵێ تەنها یەک کەس لایەن خاوەنی راپەڕینی. محمود سنگاوی لە دیدارێکیدا لەگەڵ کەناڵی KNN بزووتنەوەی گۆڕان وتی تاک نەوشیروان لە مەسعود بارزانی پرسیوە ڕای چیە لەسەر دەستپێکردنی راپەڕین. بارزانی هیچ ڕایەکی نەبووە، وتیشی فەریدون جوانڕۆیی کە فەرماندەیەکی ئازای پارتی بوو پێش هاتنە خوارەوە مام بۆ دەستپێکردنی راپەڕین، وتی شەست پێشمەرگەی پارتی ئامادەن بەشداری بکەن. بەڵام ڕۆژی دواتر وتی وەڵڵا هەر خۆم و کەسی ترم لەگەڵ نەهاتووە، دواتر خۆشی بەشداری نەکرد. ئەم قسانەی مەحموود سنگاوی و کەمپینی بزووتنەوەی گۆڕان کە نەوشیروان مستەفا ئەندازیاری راپەڕین بووە بارزانی تووڕە کرد و دوێنێ ڕاگەیەندراوێکی بڵاو کردە و وتی جەگەی داخێکی زۆرە لە یادی راپەڕیندا حیزب و لایەنە سیاسیەکان و لایەنگرانیان هەوڵی ئەوە دەدەن کە ویادا بە حیزبی بکەن و هەر یەکە و بە جۆرێک لە جۆرەکان خۆی بخاون و ئەنجامدەری راپەڕین لە قەڵەم بدات. مەسعود بارزانی لە ڕاگەیەندراوەکەدا وتیشی راپەڕین بەڕەنج و ماندووبوون و هەوڵی هەموو لایەک سەرکەوت بۆیە خاون و ئەنجامدەری ڕاستەقینەی ئەو ڕووداوە مەزنە کوردستانە بە هەموو حیزب و لایەن و کەسایەتی و هاوڵاتیانەوە. مەلا بەختیار لە یادی راپەڕینی سلێمانیدا دەڵێ بەرەی کوردستانی دەرگای بۆ تاڵانی کردەوە. مەلا بەختیار ڕایگەیاند پارتی و یەکێتی دوو فەلسەفەی جیاوازمان هەیە، بەڵام بۆ بابەتی نیشتیمان پەروەری یەکشتین. وتیشی یەکێتی زۆر زیاتر بایەخی بە راپەڕینداوە، بەڵام بەرەی کوردستانی بڕیاری راپەڕینیدا هەروەک چۆن بەرەی کوردستانی دەرگای بۆ تاڵانی کردەوە. لەبارەی کێشەکانی پارتی و یەکێتی شەوتی، کێشەکان ئێستا زۆر زیاترن لە کێشەکانی پارتی و یەکێتی لە ساڵی 1993، بەڵام ئێستا شەڕی ناوخۆ دروست نابێت و ئەو کات دروست بوو. هۆشداری لە گۆڕانی کەشوهەوای ناوچەکانی هەرێم دەدرێت و لە ڕۆژی پێنجشەمەوە بارانی بەلێزمە و تەرزا دەست پێدەکات. بەپێی پێشبینیەکانی کەشناسی لە ڕۆژی پێنجشەمەوە بارانی بەلێزمە و تەرزا لە چەند ناوچەیەک دەبارێت، لەگەڵ دروستبوونی هەورە چریشقە و بەرزبوونەوەی ئاستی ئاو. بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی و بوومەلەرزەزانی هەرێمی کوردستان بڵاوی کردەوە سبەی چوارشەمە لە ئێواردا نزمە پاڵەپەستووی دەریای سوور ڕوولەبەشێک لە پارێزگەی سلێمانی و هەڵەبجە و کەرکووک دەکات. لەبارەی ئەو ناوچانەی دەکەونە ژێر کاریگەری ئەو نزمە پاڵەپەستۆیە، بەڕێوەبەرایەتیەکە دەڵێ کاریگەری و شەپۆلە لە بەرەبەیانی ڕۆژی پێنجشەمە لەسەر بەشێک لە ناوچانە بەهێز دەبێت. سەنتەری پارێزگەی سلێمانی ناوچە شاخاویەکان بەرزنجا، دەربەندیخان، پێنجوێن، قەرەداغ و سەنتەری هەڵەبجە لەسەر ئەم ناوچانە باران بارین دەگۆڕێ بۆ لێزمە بارانی بەردەوام و بەهێز لەگەڵ دروستبوونی هەورە تریشقە. ئەگەری بەرزبوونەوەی ئاستی ئاو هەیە لە کاتی دابارین هەندێک جار تەرزە دەبارێت. کاریگەری ئەم شەپۆلە بەلاوازی لەسەر بەشێک لە ناوچە شاخاویەکانی سنووری پارێزگای هەولێر دەبێت. ئاماژە بۆ وەشکراوە کاریگەری ئەو شەپۆلە لە کاتەکانی دوای نیوەڕۆی ڕۆژی پێنجشەمە کۆتایی دێت. گشتی هەواڵەکان پێشکەشکردن هەر شاد بن. ئەمە خەون نییە، ئەمە ڕاستییە. تەماشای ئەو جوانی وەسف ناکرێت. سمارت سیستەم شێت نەبم لە خۆشیە. ئێرە سنتەری سپۆرت نییە، ئێرە ناو ڤیلاکەمانە، ئێرە ئەمەزۆن نییە، ئێرە باخەکەمانە، ئێرە تەنها ڤیلایەک نییە، ئێرە پڕە لە شتی جیاواز، حەمامی تورکی، چی؟ ساونا. جوان نییە تخوا؟ ئەڵڵاه، ئێرە ئوسترالیا نییە، ئێرە ڤیلاکانی گاردستییە. ڤیلاکانی گاردن سیتی نزیکتر لە سروشت، نزیکتر لە ژیان.